شاری شیعر و پێکەوە ژیان، کۆیە، لانەی کوردایەتی. ئەی مەڵبەندی حاجی و دڵدار، تۆ هێمای بۆ ئازایەتی. یەکسانی و ئازادی بۆ ژن دەمێکە لەم شارە باوە. ئایشەگوڵ و نەجیبە خان دوو ئەستێرەن درەوشاوە. دەنگی سێوە قاسپەی کەو و بولبولێکی خۆش ئاوازە. سەدا و نەغمەی خاڵە تایەر دڵڕفێنە بێ ئەندازە. ڕەز و باخی حەمامۆک و ئاوی سارد و سازگاری شایەتحاڵن مەلای گەورە سەرقافڵەیە بۆ هۆشیاری. کۆشک و سەرا و دیوەخانی ماڵە هونەرییەکەی ئەختەر هەوارێک بوو بۆ گۆرانی و هەڵوەرینی خەم و کەسەر. دڵی بەخشی بە نیشتمان، بە هەژاری هات و ڕۆیی. کوا کێ هێندەی سامی عەوداڵ، عەوداڵ بوو بۆ سەربەخۆیی؟ ئەگەرچی زۆر نەژیا بەڵام پڕ بەرهەم بوو تۆفیق وردی گەڵاوگوڵی درەختێک بوو پاییز لەگەڵ خۆیا بردی. دەنگێکی هەستبزوێن و خۆش پاک بە چەشنی کانیاوی ڕوون، بە گوێگرتن لە باکووری ئارام دەبێ دڵ و دەروون. نووکی خامە و وشەی جۆبار دوژمن لە ئاستی دا دیلە. باڵای شیعری بەرزە ئەڵێی قەندیلی سەر بە مەندیلە. زەینەب خان و خوشکە فریشتە ئاونگی سەر پەڕەی گوڵن مەلی قەدپاڵ چنارۆک و بولبولی سەر لق و چڵن. مەسعود محەمەدی بیرمەند دەریایەک لە وشە و جوانی. لە دنیای فەلسەفە و نووسین هیچ کەس ناگاتە هاوشانی. شیعری کەیفی و شکۆ و خادم خودایە چەند تاسەشکێنم. هەڵقوڵاوی ناخی دڵن بۆیە بەردیش بە دەنگ دێنن. خاڵە ستار و ئەحمەد گیانە گەرچی ئێستە بێمەزارن بەڵام هیچ کات لەبیر ناکرێن چونکە سیمای جوانی شارن. هونەرمەندێکی پێشمەرگە و شاعیرێکی ئازا و بوێر، کوردایەتی تێکەڵاو بوو لەگەڵ خوێنی خالید دلێر. چەندان ساڵی تریش ئەگەر چەرخی ڕۆژگار بخولێتەوە، خانەدان و میواندۆستی وەک حەماغان نابێتەوە. نەمرن و هەر بە زیندوویی دەمێننەوە ڕاجی و برژاو. هێندە جوانە شیعرەکانیان دڵی مرۆڤ دەکەن بە ئاو. فەقێ ئەحمەدی مەولوود خوێن مەلا کۆرە نازناوی بوو، بەڵام دەنگخۆشییەکەی بۆ ئەو شوێنگرەوەی دووچاوی بوو. مامۆستا سەردار و ئەنوەر بە ژەنینی نەی و کەمان بارانی خۆشەویستی و سۆز دەبارێن بەسەر ژیان. عاسم و زەکی هەناری هۆنراوەیان شیلەی هەنگە، وێژەی کوردی بەوانەوە باخچەیەکی ڕەنگاوڕەنگە. شارەزا و مەجید ئاسنگەر هەمیشە لە لوتکەی بەرزین، ئەوان بە سروود پێمان دەڵێن. ئێمە کوردین قەت نابەزین. حوسەینی و قاسد و ئاشنا، حەزینە و نیهانی و پڕغەم، لە باغی هۆنراوەی ئێوە عەشق و جوانی بەدی ئەکەم. ڕۆستەم و تایەر حەوێزی شاعیر و نووسەری چاک بوون، هەتاکوو دوا ساتی ژیان خزمەتکاری گەل و خاک بوون. ئەستێرەی ئاسمانی شارم بریسکەیان وەک یاقووتە چەند پڕ هەستن شیعرەکانی دلاوەر و مامە ڕووتە. شارە جوان و ڕەنگینەکەم کۆیەی پڕ چیمەن و گوڵزار لە ئامێزی تۆ گەورە بوون عەونی و عاسی و مەیلی و دڵزار. هیچ شاعیرێک پێناسەی تۆی بۆ ناکرێ بە ئاسانی لە شەوگاری تاریکیدا بۆ نیشتمان چراخانی. شیوی ڕەزان و هەرمۆتە تا تووکانی کپ و خامۆش شوێنێ نییە لەم جیهانە بە قەد ئێوە دڵگیر و خۆش. هەیبەت سوڵتان و باواجی دوو شاخی دێرین و جوانن، چەندین ساڵە بووک و زاوان بەسەر کۆیەدا دەڕوانن. سروشت و دیمەنی کۆیە شێوەی نییە و بێهاوتایە، بۆ ئەو شارەی پێت بەخشیوین سەدجار سوپاس بۆ تۆ خوایە.